روژی شەمە بە بەشداری 5400 قوتابی دوازدە ئامادەیی تاقیکردنەوەکانی کۆتایی وەرزی دووەم لە سنووری ئیدارەی گەرمیان ئەنجامدرا. قوتابیان نیگەرانن لەوەی کە بە باشی نەیانتوانیوە وەڵام بدەنەوە، چونکە بەوەی بایکۆتی مامۆستایانەوە کاریگەری لەسەر پرۆگرامەکانیان دروست بووە و پەلە لە وتنەوەی وانەکان کراوە. بەهۆی ئەوەی کە لە وەرزی سەرەتای ساڵەوە ئێمە نزیکەی 3 مانگ خوێندنمان نەکرد بەوەی بایکۆتی مامۆستایانەوە، بەڕاستی کاریگەریەکی زۆری لەسەر قوتابیان هەبوو بە گشتی لە هەموو کوردستان. ئێستا وەکو دەرزەکانی کیمیا و بیرکاری و فیزیا تەواو نەبووە و هەندێک دەرزەکان تریش بە شێوەیەک تەواو کراون کە قوتابیان بە باشی لە مامۆستا تێنەگەیشتوون. بۆیە ئێمە داواکارین لە سەروی خۆمان واتە لەو لیژنەیە کە ئیمتحان دانا لە هەولێرە داوایان لێ ەکەی مەنهەجەکانمان بۆ کەم بکەنەوە. بەڕاستی هیچ مەنهەجێک بە پێویست تەواو نەبووە. ئەگەر مەنهەجەکانمان بۆ کەم بکەنەوە بەڕاستی دەستخۆشییان لێگەن، چونکە بەو جۆرە کەسمان ئەمساڵ ناتوانانی دەرجەیەک بهێنی کە بەدڵی خۆمان بێ. باپی سیستەمی وەزارەتی پەروەردەی حکوومەتی هەرێمی کوردستان قوتابیانی پۆلی دوازدەی ئامادەیی پێویستە تەواوی پرۆگرامەکە تەواو بکەن و پرسیارەکان لە تەواوی پرۆگرامەکاندا دێتەوە. بەڵام قوتابیان دەڵێن بایکۆتی مامۆستایان لە سەرەتای وەرزی خوێندندا گرفتیان بۆ دروست بووە. چینی مامۆستایان لە دەڤەری گەرمیان و لە پارێزگای سلێمانی 3 مانگ بایکۆتی دەوامیان کرد. ئەوەش بووەوەی ئەوەی کە زەرەرێکی زۆر بە قوتابیان و خوێندکارانی ناوچەکە بگات، چونکە 3 مانگ ڕۆیشتنی دەوام بۆ قوتابیانی ناوچەکە زۆر زۆرە و ئێمە ئێستا وەکو پۆلی 6 بە هیچ شێوەیەک نەمانتوانیوە بابەتەکانمان تەواو بکەین. تەنیا وانەی ئینگلیزی و بیرکاریمان تەواو کردووە. هەر یەک لەوانەکانی فیزیا و کیمیا و زیندەزانی چەند بەندێکی کۆتایی ماوە. کەناڵی ڕێگا چەندین جار پەیوەندی بە بەرپرسانی پەروەردەی ئیدارەی گەرمیان کرد، بەڵام پەیوەندیان وەڵام نەدرانەوە. قوتابیان پێشتر چەندین جار هۆشداریان دابوو بە بەرپرسانی وەزارەتی پەروەردە کە مامۆستایان بەباشی ناتوانن وانەکانیان بڵێنەوە، هەر بۆیە لە چەند ڕۆژی ڕابردوودا لەبەردەم بەڕێوەبەرەتی گشتی پەروەردەی گەرمیان خۆپیشاندانێکی ناڕەزایەتیان ئەنجامدا و داوایان دەکرد کە پرۆگرامەکانیان تەواو بکرێت پاشان تاقیکردنەوەکان ئەنجام بدرێت. لە سەرەتای دەستپێکردنی وەرزی یەکەمی خوێندنی ئەمساڵدا مامۆستایان بۆ ماوەی نزیکەی 100 ڕۆژ بایکۆتی هۆڵەکانی خوێندنیان کردو نەچوونە هۆڵەکانەوە. دواتر بەبێ جێبەجێکردنی داواکاریەکانیان بایکۆتیان شکاند و گەڕانەوە بۆ وانەوتنەوە. لە ئێستاشدا نەداواکاری مامۆستایان جێبەجێکراو نە خوێندکارانی شتوانیان بە گوێرەی پێویست پرۆگرامی خوێندنی ئەمساڵ تەواو بکەن و ئەمڕۆژ یەکەم تاقیکردنەوەی قۆناقی دوازدەی ئامادەیی ئەنجامدرا. دڵشاد سەید عەلی، کەناڵی ڕێگا، گەرمیان.